لە حەدیسێکی صحیح مسلم دا هاتووە خۆشەویستی خوا فەرمیە صلی الله علیه وسلم ئەمە حەدیسە حتا ئێرە بڵێ من دڵم پاکە دڵ پاکی نایخوا دڵ خائیسە تۆ سافیرەی تۆ خراپترین ئافرەتی بە وەصفی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تۆ ئەم ئافرەتەی ئەگەر تۆبە نەکەی نەگەڕێتەوە بەلای خوا بۆ بازاڕەکان و بۆنە و ئاهەنگەکان بۆ شایەکان سەرت ڕوتکەی سنگت ڕوتکەی لەچک نەکەی خۆت دانەپۆشی تۆ ئەمە سەرەنجامی قیامەتەکەتە ئەگەر ئابەم شێوەیە بمریت. خۆشەویستی خوا فەرمێ صلى الله عليه وسلم دوو تاقم هەیە دوو کۆمەڵ هەیە ئەهلی ئاگرن من نەیانم بینیوە بەس ئەهلی دۆزەخن ئەهلی دۆزەخن ئیتر خۆ بە قسەی پێغەمبەری خوایە سازە بە قسەی تۆ نابێ بە قسەی ئیبلیس نابێ کە خزێتە مێشکتەوە من بەهەشتیم چیم کردووە چیت نەکردووە ئەمەت کردووە ئەهلی ئاگرن یەکەم شتێ ئه من ئەهل النار بە ڕەحمترین کەس وا دەڵێ کە پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئەو ئافرەتانە کێن نساء کاسیات عاریات بە حساب جلیان لەبەرایە بەس ڕووتن پانتۆڵی لە پیایە جلێکی تەسکی و تەنگی لەبەر کردووە ئەڕواتە ڕێوە متەکەبیرە خۆی بە گەورە دەزانێ من جوانم من باڵام جوانە من وام وام تەکەبور بەسەر خەڵکیدا دەکات. ئەمانە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەم ئافرەتە سافیرانە بە حساب پۆشتن بەڵام ڕووتن لە ئەسڵا ئەوە نەبێت جلیان لەبەرانێ بەڵام جلێکیان لەبەرایە بە کەڵک نایە خۆیان جوانەکەن بۆ دەرەوە بەڵام لە ماڵش پیاوەکانیان لیان بێزارە خۆیان جوانەکەن بۆ دەرەوە بەڵام حساب بۆ پیاوەکانیان ناکەن لە ماڵەوە ئەوە کارەساتەکەیە زۆرێکیان خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو ئافرەتانە کە بە لەون جەولار دەڕۆنە ڕێوە سافیرن ئەوانە یەکەم ئەهلی ئاگرن دووەم فەرمووی ولا لا يدخلن الجنة ولا يجدن ريحها ناڕۆنە بەهەشتەوە بە کچەکەت بڵێ بە خوشکەکەت بڵێ بە خێزانەکەت بڵێ لا يدخلن الجنة ناڕۆنە بەهەشتەوە ئافرەتە سافیرانە ئەگەر تۆبە نەکەن ولا يجدن ريحها بۆنی بەهەشتیش ناکەن ئیتر تۆ هەر بڵێ من مسەقەفم تۆ هەر بڵێ من ڕۆشنبیرم تۆ بڵێ هەر من خۆم ناکەمە پیرێژن ئەوە سەرنجامەکەی تۆیە ئەگەر تۆبە نەکەی ئەگەر خوا ڕەحمت لێ نەکا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەهلی ئاگرن ناچنە بەهەشتەوە بۆنی بەهەشتیش ناکەن کێ لە ئێوە پێی خۆشە خێزانەکەی شمولی ئەم حەدیسە بکە کێ لە ئێوە پێی خۆشە کچە جگەر گۆشەکەی ئەم حەدیسە بیگرێتەوە کێ لە ئێوە پێی خۆشە خوشکەکەی بیگرێتەوە دراوسێکی بیگرێتەوە پورەکەی دایکەکەی بیگرێتەوە کەس دەی کەواتە بیسەلمێنە بڵێ بۆ خاتری خوا خۆت داپۆشە بەوە نابیتە ڕۆشنبیر بە قسەی شەیتان بکەی فەرمانی خوا بشکێنی.